او خوراکانی نابێت بخرێنە فریزەرەوە. سەوزەوات بە هەموو جۆرەکانیەوە نابێت بخرێتە فریزەرەوە و بیبەستێت، چونکە بەهای خۆراکی نامێنێت. دەبێتە هۆی لەناوچوونی کلۆرۆفیل، ڤیتامینەکان و دژە ئۆکسانەکانی تەنیا ڕیشاڵی تێدا دەمێنێت. زۆرێک لە خەڵکی میوەوەرزەکان لە فریزەردا هەڵدەگرن بۆ وەرزی زستان. پزیشکێکی ڕووسی بە ناوی ماریا دموخینا کاپسپۆری بواری خۆراکە لەمبارەوە دەڵێت ناتوانترێت لە پلەیەکی گەرمی نزمدا پارێزگاری لە هەموو مادە خۆراکیەکانی میوەجاتەکان بێت، چونکە گۆڕانکاریان بەسەر دەدێت. ئەم جۆرە خۆراکانە لە دوای بەستنیان لە فریزەردا ڤیتامینەکان و دژە ئۆکسانەکانیان لەدەست دەدەن. بە هەمان شێوە لە فریزەرنانی تەماتە و خیار و بیبەر و ئەو سەوزانەی دیکە کە بڕێک ئاوی زۆریان تێدایە کارێکی هەڵەیە، چونکە دوای خاوبوونەوەیان وەک ژەهریان لێدێت و تام و بووی پێشتریان نامێنێت. یەکێکی دیکە لەو خۆراکانەی نابێت بخرێنە فریزەرەوە ئەوانن کە پرۆتینی زۆر لە پێگاتەکانیاندا هەیە، وەک پاقلە و نۆک و فاسۆلیا، چونکە لە کاتی بەستنیاندا پرۆتینەکانیان تێک دەشکێن و بێبەها دەبن. جگەلەمانە ماست و قەیماغ و پەنیر بە هەموو جۆرەکانیەوە لەبەر هەمان هۆکارەکانی پێشوو بۆ بەستن شیاو نیە. گوێز و بادەم و ئەو خۆراکانەی ترشە چەوریەکانیان تێدایە ئەمانیش نابێت بخرێنە فریزەرەوە، چونکە پرۆسەی بەستن لە چالاکی ترشە چەوریەکانیان و بەهای خۆراکیان کەم دەکاتەوە.